ئێوارە چەند باش سۆکارجە مالم لا پۆڵەتیک پرێسەوە هەواڵ و زانیارەکان چەند پێشکەش دەکەم سەرەتا شنەو نیشانەکان عەبدوڵڵای حاجی مەحموود هاتە دەنگ و دەڵێت براکەم هێز دینار دەسەرموو لەسەر سکاڵەکەی ڕوونکردنەوە دەدات هاتوچۆ شۆفێران لەبارەی لێخۆش بوون لە سزاکانیان ئاگادار دەکاتەوە بانکی ناوەندی هاوڵاتیان و کۆمپانیاکان ئاگادار دەکاتە و دەڵێت ڕێکاری یاسایی دەگرینە بێت ئێوارە باش جگری سەرۆکی پارتی سۆسیالیست ڕایگەیاند ئەمڕۆ هێزێکی سەربەیەکەی هەشتا بە فەرمانی براکەی نێردراوەتە سەر ماڵەکەی عەبدوڵڵا حاجی مەحموود جگری سەرۆکی پارتی سۆسیالیست دیموکراتی کوردستان ئاشکرای کرد هێزێک دروست کراوە سەربەیەکەی هەشتایە و لە 600 کەس پێکاتوە و بە فەرمانی براکەم نێردراوەتە سەر ماڵەکەم لە گوڵەخانە و تەقەیان کردووە هەروەها وتی دوای ڕووداوەکە سەرۆکی حزبەکە هەڵهاتووە سەبارەت بە تۆمارکردنی سکاڵا لەسەر بکارانی ئەمکارە عەبدوڵڵای حاجی مەحموود ڕایگەیاند لە ئێستادا بڕیاری نەدا و لە داهاتوودا بڕیار دەدات کە سکاڵا بکات یاخود نا سەرچاوەیەک لەو پارتە ئاشکرای کرد لە دوای لادانی بەرپرسی کاروباری پێشمەرگی حزبی سۆسیالیست کە فەرماندەی هێزی سورێن بووە نزیکە لە عەبدوڵڵای حاجی مەحموود گرژیەکانی نێوانیان زیاتر بووە هاتوچۆی هەولێر ڕایگەیاند ڕۆژی 28 ئەم مانگە دواوا دێت بۆ ئەو شۆفێرانەی سوودمەند نەبوون لە بڕیاری لێخۆشبوونی سەدا 20 سزاکانی هاتوچۆ ئەمڕۆ یەکشەمە بەڕێبرایەتی هاتوچۆی هەولێر لە ڕاگەیەندراوێکدا بڵاوی کردەوە ئاگاداری هاوڵاتیان و شۆفێران دەکەینەوە ڕۆژی 28 ئەم مانگە دواوا دێت بۆ ئەو شۆفێرانەی سوودمەند نەبوون لە بڕیاری لێخۆشبوونی سەدا 20 سزاکانی هاتوچۆ داوەش دەکات هەر شۆفێرێک یان هاوڵاتێک دەیەوێت سوودمەند بێت لەو بڕیارە پێشتاوبوونی وادەکە سەردانی بەڕێبرایەتیمان بکات بانکی ناوەندی عێراق ڕایگەیاند حواڵە و پارەدانی ئەلەکترۆنی بۆ هاوڵاتیان و بانکەکان ڕادەگیرێت و هەر کۆمپانیایەک بیەوێت حواڵەی ناوخۆیی بە شێوەی ئەلەکترۆنی ئەنجام بدات دەبێت خۆی لە بانکی ناوەندی تۆمار بکات ڕاشی گەیاند راپۆرتی 3 ساڵی ڕابردوو تەواوی حواڵەکانیش ئامادە بکات ئەگەر نا مافی حواڵەکردنی لێوەردەگیرێتەوە بانکی ناوەندی عێراق لە ڕێگەی ڕاگەیەندراوێکەوە دەڵێت لە هەفتەی ئایندەوە تەواوی مامەڵەداراییەکانی پارەدانی ئەلەکترۆنی کە لەلایەن کۆمپانیاکان و هاوڵاتیانەوە ئەنجام دەدرێت ڕادەگیرێت ئەوەشی خستە ڕوو پێویستە هەموو کۆمپانیا نووسینگێک پابند بێت بۆ بڕیارانەوە ئەگەر نا مافی حواڵە و مامەڵەکردنی لێوەردەگیرێتەوە و دووچاری ڕێکاری یاسایی دەبێتەوە هاوکات بەرپرسێکی بانکی ناوەندیش ڕایگەیاند سەرجەم هاوڵاتیان ئاگادار دەکەنەوە کە هیچ مامەڵێکی حواڵە لە ڕێگەی کارتەکانیان ئەنجام نەدەن یاخود هیچ کەسێک لە ڕێگەی کارتەکانیانەوە هیچ حواڵەیەکی ئەلەکترۆنی ئەنجام نەدات بە پێچەوانەوە ڕووبەڕووی ڕێکاری یاسایی دەکرێتەوە هەواڵ و زانیارەکان پێشکەشکردن بەختەوەر بن